آیا یاساکان بڕیار دەدەن لەسەر پێکهێنانی ئەنجومەنی پارێزگاکان یاخود زۆرینا یاخود هاوپەیمانی گەشبینی ئەمە ئەوە کو گەشێکی وەها دەم هەرێمە کوردستان نەهۆجین کو حکومەتە کابن کەفراوان بەرەف ئاوابوونێ بەرەف پێکهێنانە کابینە کابن کەفراوان گەیشتن بە ڕێکەوتنامەیە کە لە بەرژەوەندی کۆمەڵانی خەڵکی کوردستاندا بێ و بە ڕەزامەندی لایەنە سیاسییەکانی کوردستاندا هەر لایەنێک بە پێی حەجم و قەبارەی خۆی لە ئاستی لۆکاڵیە پێکهێنانی حکومەتە لۆکاڵەکان خەوانی لە ئاستی سێپارێزگاکەی هەرێمی کوردستان پێکهێنن لەسەر چەند بنەمایەکە بنەمای دەنگدان و بنەمای گفتوگۆکردن بە پێی کورسەکان و بنەمای یاسای یاسای ژمارەسەی ساڵی 2009 کە یاسای پارێزگاکانی هەرێمی کوردستانە تەواوی سەلاحیات و کاری ئەم ئەنجومەنانەی دیاری کردووە لە حکومەتی هەرێمی کوردستان داوای تەوافقی سیاسی بکەین و بەڵام لە پارێزگاکانیش باسی زۆری نەبکەین ئەمە ڕەوایە ناکرێ ئێمە داوای حکومەتێکی بنکە فراوان بکەین بەڵام لە هەمان کاتیشا هاوپەیمانی یان شەریکی حکومەتی بنکە فراوان بێبەش بکەین لە ئیداراتی مەحەلی ئەو واقیعە ئەو ئەقڵێتە گۆڕاوە کە هێزێک مۆنۆپۆلی ناوچەیە بکە هێزێک کۆنتڕۆڵی ناوچەیە بکە لەبەر ئەوە من پێم وایە دەنگەکان ئەوەی لەبەر دەستمانە ئەوە دەسەلمێنن نەخشەی سیاسی گۆڕاوە بێ ئەقڵێتی سیاسیش لە هەرێمی کوردستان بگۆڕێت ناکرێ ئێمە لە حکومەتێکی بنکە فراوان پێکەوە بین بەڵام لە حکومەتی مەحەلی دەپەراوێز بین و ئەغلەبیە بکرێتە پێوەر وان دانوستاندنە وان گەنگە شاوێت کە ئەحزابە سیاسی سەر بکەن ئێمە وەکو یەکێتی هەڵوێستێکی کۆنکرێتیمان هەیە سەبارەت بە پێکهێنانی حکومەتە مەحەلیەکان کە بە شێوازێکی بنکە فراوان بێ لە هەر سێ پارێزگا بەڵام ئەی بۆ وەک کاک محەممەد دەڵێ خەڵکی سلێمانیش ئەو ئەوە یەکێتی ئەڵێ فەرمون وەرنەناو حکومەتەوە یەکێتیمایە لەبەر ئێمە فەرمون وەرن حکومەی ئەغلەبیە زۆرینە شکستی هێناوە بە تایبەت عێراق هەرێمی کوردستانیش لە ئەنجومە نەخۆجێتیەکان و حکومەتی مەحەلی پێک نەیت کەواتە تۆ کێشە لەناو پارێزگاکان جارێکی تر جێدێڵیتەوە ئەم پێدی قۆناغێکی نەقۆ قۆناغێکە ئاشتوانیا کۆمەڵاتی بەشمە هەمیا هەفگرتن و دیتنت وەکیەک ژینە بن نەمشکی لە بەس بۆ ستراتیژیە کارکردنێ هەفکاریە ئەیکو دوو هەبیت پشتوانی ئەیکو دوو هەبیت بەڕێی من ناکرێ تەنها سلێمانی حکومەتێکی مەحەلی بنکە فراوان هەموو لایەنەکان بەشدار بن تیایدا بەڵام لە هەولێر و لە دهۆک هیچ لایەنێکی دیکە بەشداری نەکا من ئەمە بە خاڵشی پۆزیتی بەزانم کە لە ئەوەی ئەم چەند ڕۆژی ڕابردوا دوو جار سەرۆکی حکومەتی هێناوەتە بەردەم پەڕەمان بە شێوەیەکی شەفاف و بە شێوەیەکی لە ڕاگەندنەکانەوە قەزم لە شەفافەکانێ بەڵێ خۆشی هاتووە زۆر زەرورە و واقیعی سلێمانیش پێویستێکە یەکێتی نیشتیمانی و بزوتنەوەی گۆڕان پێک بێن ئەگەر پێک نێن سلێمانی زەرەری گەورەترەکە کرێ کۆمەڵێک لایەن 50 زائد یەک بەدەست بێن و بتوانن ئەو حکومەتە لۆکاڵی پێک بێنن سێ کورسیمان هەیە ئەگەر بەشداریمان پێناکرا باکە دەبینە بە ئۆپۆزیسیۆن دەکرێ لە هەرێمی کوردستان ئێمە ڕای جیاوازمان هەبێت یەکێتی زۆر سوورە لە سەرەوەی و هەوڵەکانی بەردەوام دەبێهێنانی سەرکردەی باڵای ئەمریکا بۆ هەڵەبچە مانا و پەیامی خۆی هەبووە و چەندی جار هێنانی بەرپرسانی ئالەمی بۆ هەڵەبچە بەردەوامیش دەبێت لەسەر ئەوەی کە هەڵەبچە بە فیعلی و بە پراکتیزی ببێتە پارێزگایەکی گرنگی هەرێمی خۆش بێت